بەناوی خوای گەورە مهرەبان قوتابیانی بەڕێز سڵاوتان لێبێ من مامۆستا بەختیار خالید ڕەمەزان لە ئامادەی کلێڤەری ناحکومی لە وانەی پێنجەمی ڕێزمانی کوردی لەگەڵتان دەبم ئەویش بابەتی کاری چاوگی بوونە چاوگی بوون وەکو هەر بابەتەکانی تر بابەتەکی سەربەخۆیە جیاواز لە چار شێوازەکەی کە پێشتوو باسمان کە شێوازی ڕاگەیاندن و دانانی و داخوازی کاری چاوگی بوون ئەو کارانەی کە لە چاوگی بوون وەردەگیرێن سێ کارمان هەیە کە لە چاوگی بوون وەردەگیرێن کارەکانیش بریتیە لە بوو بزوێنی کورت دەبێت ئەوانە لە چ وەردەگیرێن؟ لە کاری چاوگی بوون وەردەگیرێن. بووەکە بە نیشانەی نە نەرێ دەکرێت، کاری چاوگی بوونە و بۆ کاتی ڕابردوو، ڕابردووە، ماضیە. ئەهەکە بە نی نەرێ دەکرێ، ئەویش کاری چاوگی بوونە، ڕانەبردووی ئێستایە، ڕانەبردووە لە بۆ ئێستا. دەبێتیش بە نا نەرێ دەکرێ، کاری چاوگی بوونە، ڕانەبردووە لە بۆ داهاتوو، لە بۆ ئایندە. ئەوانە لە کاری چاوگی بوون. ئەگەر گوتی، ئەو کارانەی کە لە چاوگی بوون وەردەگیرێن، ئه بوو دەبێت، لە بنچینەدا لە چی وەرگیراون؟ مەسدەڕەکەیان چییە لە سەرەتادا؟ هەرسێکیان لە چاوگی هەبوون وەرگیراون، مەسدەڕیان هەبوونە. ئەوانە چەند ئەرکەکی دەبینن، بە چەند کارێک دەکەن لە ناو ڕستەی. ئەوانیش ئەو چار کارەیە، دەتوانن ببنە کاری تەواوی تێپەڕ، کاری تەواوی تێنەپەڕ، کاری یاریدەدەر و کاری ناتەواویش. ئێستا یەک یەک باسیان دەکەین چۆن دەبنە تەواوی تێپەڕ، چۆن دەبنە تەواوی تێنەپەڕ، چۆن دەبنە کاری ناتەواو. سەرەتا هەمانە یەکەم کاری تەواوی تێپەڕ. ئه بوو دەبێت، دەبتە کاری تەواوی تێپەڕ ئەگەر لە ناو ڕستەی بە یەکێک لەو مانایانە نەهاتبوو. دەڵێ ئەگەر بە مەبەستی خاوەندارێتی یاخود بە مەبەستی منداڵبوون بەکارهاتن. خاوەندارێتی یاخود منداڵبوون هات، ئەوە چ دروست دەبی؟ کاری تەواوی تێپەڕ دروست دەبی. نموونەمان هەیە، دەڵێ پارەم هەبوو، ئەوە لە ڕابردوو، پارەم هەبوو. یانی چ پارەم هەبوو؟ یانی خاوەنی پارەی بووم لە ماضی. ئەگەر بە نەریش بی هەر کاری تەواوی تێپەڕە. دەڵێم پارەم نەبوو، دیسان هەر تەواوی تێپەڕە. باشە؟ یان دەڵێ پارەم هەیە لە ئێستادا. پارەم نییە، هەر لە ئێستایە بەڵام بە نەفییە. ئەو نییەش هەر ئەهەکەی چییە بزوێنە کورتەکەی دەڵێی کاری تەواوی تێپەڕە. پارەم دەبێت، ئەوە لە داهاتوو، ئەو دەبێتە، دیسانەکە کاری تەواوی تێپەڕە. یان پارەم نابێت، بە هەمان شێوە کاری تەواوی تێپەڕە. زۆر باش. یان هەمانە مەسەلەن دەڵێ باخێکم هەیە. باخێکم هەیە یعنی من خاوەنی باخەچمە ئەوە خاوەندارێتیە. ئەو ئەها ئەو بزوێنە کورتە دەڵێ کاری تەواوی تێپەڕە. یان ئەگەر بیکەینە ڕابردوو دەڵێ باخێکم هەبوو. زۆر باش ئەوە ئەگەر بە مانای خاوەندارێتی هاتبوو. ئەگەر بە مانای منداڵبوون هاتبی بۆ نمونە دەڵێ نازەنین منداڵی بوو. لێرە بە مانای چ هاتیە؟ بە مانای منداڵبوون هاتیە، ئەو بووە، ئەگەر شی بکەینەوە دەڵێین کاری تەواوی تێپەڕە. یان لە داهاتوو دەڵێ نازەنین منداڵی دەبێت. دیسانەکە دەڵێ کاری تەواوی تێپەڕە. یان لە وزاری هاتبوو نووسیبووی کچێکی بوو. کچێکی بوو. ئێ کچیش هەر منداڵە، دەڵێ ئەو بووە چییە؟ کاری تەواوی تێپەڕ. یانی ئەگەر بە مانای خاوەندارەتی یاخود بە مانای منداڵبوون هات، چ کارێکی لێ دروست دەبی؟ کاری تەواوی تێپەڕی لێ دروست دەبیت. بەو شێوەیە. یان مەسەلەن هەم بوو هەمە یان دەم بێت ئەوە هەمووی چییە؟ هەمووی کاری تەواوی تێپەڕ دروست دەبێت. ئێستا ئەو ڕستەمان هەیە دەڵێ لە ڕستەی پارەم هەبوو، ئاگەدار بن قوتابیان لێرە پارە ئەرکی چ دەبیتن؟ بەرکارە. میمەکە جێناوی کاو بۆ کەسی یەکەمی تاک بکەرەکەیە یانی من هەبوو. ئەوە هەیەکەش پێشگرە بۆکەش کاری تەواوی تێپەڕە لەبەر چ؟ لەبەرئەوەی کاری تەواوی تێپەڕ گۆتمان بە مانای خاوەندارێتی و منداڵ بوون دێ. ئەوە سەبارەت بەو ڕستەی بە کاری تەواوی تێپەڕ لەبیرمان نەچی بە دوو مانا دێتن، خاوەندارێتی و منداڵ بوون. دوو، ئەهبوو دەبێت کاری چاوگی بوون دەبنە تەواوی تێنەپەڕ. چۆن دەبنە تەواوی تێنەپەڕ؟ ئەگەر لەناو ڕستەی یەکەم جار دەڵێ بە مانای بوون وجود هاتن. باسی بوون وجودی کەسەکانی کرد یان وجودی هەر شتێکی کرد کە وجودی هەبێ بۆ نمونە دەڵێ من هەبووم من چم هەبوو وجودم هەبوو ئەو بۆ چیە دەڵێ کاری تەواوی تێنەپەڕە یان دەڵێ من هەم ئێستا ئەوە لە ڕابردوو ئەوە لە ئێستا ئەو ئەها چیە دیسانەکە کاری تەواوی تێنەپەڕە یان دەڵێ کورد هەیە کورد چی هەیە وجودی هەیە ئەو بزوێنە کورتە کاری تەواوی تێنەپەڕە. باش یان ئەگەر جیاوازێکی بکەین لە ناو بینی خاوەندارەتی و وجودەکەی بۆ نمونە دەڵێم لە پێشانگاکە ئۆتۆمبیلم هەیە. لە پێشانگاکە ئۆتۆمبیلم هەیە. کێ هەیتی؟ من هەمە. کەواتە ئەو بمانای چ دێ؟ بە مانای خاوەندارێتی دێ. کەواتە ئەو بزوێنە کورتەی لە کۆتایی هەیە چییە؟ دەڵێی کاری تەواوی تێپەڕە. لەبەر چ؟ لەبەرئەوەی مانای خاوەندارێتیدایە. بەڵام ئەگەر بلێم لە پێشانگاکە ئۆتۆمبیل هەیە. ئۆتۆمبیل چی هەیە؟ وجودی هەیە، بوونی هەیە. کەواتە ئەو بزوێنە کورتە دەبتە چ؟ کاری تەواوی تێنەپەڕ. یان ساڵێکی تر لە وزاری هاتبووەوە نووسیبووی، هونەرمەندانی دڵسۆز لەناو ئاهەنگەکەدا هەبوون. هونەرمەندانی دڵسۆز لەناو ئاهەنگەکەدا هەبوون. چییان هەبوو؟ وجودیان هەبوو، بوونیان هەبوو. ئەو بووە دەڵێی کاری تەواوی تێنەپەڕە. زۆر چاک. ئەوە بەو شێوازە. یان ئەوانەش هەر پرسیاری وزارینە، دەڵێ لە ڕاپەڕینەکە من هەبووم. چم هەبوو؟ وجودم هەبوو. دیسان بووەکە کاری تەواوی تێنەپەڕە. لە کۆڕەوەکە ئەو هەبوو. ئەو چی هەبوو؟ ئەویش وجودی هەبوو. دیسان دەڵێ کاری تەواوی تێنەپەڕە. جاری وایە بە شەرعیاتیش دێتەوە دەڵێ چی؟ دەڵێ لە چاوگی بوون چۆن تەواوی تێنەپەڕ دروست دەکرێت؟ دەڵێ ئەگەر بە مانای بوون وجود هاتبی، خاڵی دووەمیشمان هەیە ئێستا باسی دەکەین. یان بە پێچەوانەوە دەڵێ ئەگەر چاوگی بوون بە مانای بوون وجود هاتبی چ کارێکی لێ دروست دەکرێ؟ مادام بە مانای بوون وجود هاتبی دەڵێ کاری تەواوی تێنەپەڕی لێ دروست دەکرێتن. ئەوە سەبارەت بە خاڵی یەکەم. خاڵی دووەم دەڵێ لە چاوگی بوون تەواوی تێنەپەڕ دروست دەکرێ ئەگەر هاتوو ئەگەر هاتوو بەشداری بکات لە چی؟ تەماشاکەن دەڵێ ئەگەر بەشداری بکات لە دروستکردنی کاری ناسادە واتە کاری داڕێژراو و لێکدراومان دروست بکات باشە کاری داڕێژراو و لێکدراو ناوەکە ئەرچی چ دەبینێتن ئەرچی بکەرەکە دەبینێت بە زۆری ئەو پێشگرانەمان هەیە هەڵ ڕا پێ دەر ئەوانە چ دروست دەکەن کاری داڕێژراو دروست دەکەن ناسادە نوقم، وشک، شین، سەوز، تەواو، ون، لە دایک، فێر، دەرباز، ئەوانە چ دروست دەکەن؟ لێکدراوی دروست دەکەن. کاتەک ئەوانە، ئەو پێشگرانە دەستە سەر بوو دەبێتی، کاری ناسادە دروست دەکات. داڕێژراو، لێکدراو، بە گشتی چ کارێک دروست دەبی؟ کاری تەواوی تێنەپەڕ دروست دەبی. ئێستا بۆ نمونە دەرێ چراکە هەڵبوو. هەڵ چوویتە سەر چ؟ چوویتە سەر بووەکەی، دەڵێی کاری تەواوی تێنەپەڕە. یاخود چراکە هەڵدەبێت. باشە یان کارەکە تەواو بوو کارەکە تەواو دەبێت ئەوانە هەموویان دەڵێ چنە دەڵێ کاری تەواوی تێنەپەڕە بەڵام ئاگدار بە لێرە شین و سەوز و ئەو وشانەمان هەیە شین و سەوز ڕەنگە باشە ئەلوانەکانە ڕەنگ هاوڵ ناوە کاتێک دەستە سەر بوو دەبێتی ئەو بوو دەبێتە دەبتە کاری ناتەوە بەڵام ئاگدار بن نابی مانای ڕەنگ بدا ئێستا بۆ نمونە دەڵێم گەنمەکە شین بوو کە دەڵێم گەنمەکە شین بوو مانای ئەوە نییە ڕەنگی شین بووە، مانای ئەوەیە گەشەی کردیە. مادام بە گەشەکردن هاتیە، ئەو بووە کە لە کۆتاییە دەڵێن کاری تەواوی تێنەپەڕە. باشە بووەکە چییە؟ کاری تەواوی تێنەپەڕە. یان گەنمەکە شین دەبێت. یان نموونەکی تر، گوڵەکە جوان سەوز بوو. گوڵەکە جوان سەوز بوو. ئەوە سێ جار لەو زاری هاتەوە. سەوز بوو. بەبێ بۆشاییان لە بەینی نابی بەبێ space ئەو بۆ چیە گوڵەکە جوان سەوز بوو یعنی گەشەی کرد گەورە بوو بە مانای ڕەنگەکەی نایە مانای ئەوە نییە ڕەنگی سەوز بووە ئەو بووە دیسانەکە دەڵێ کاری تەواوی تێنەپەڕە وشەی لە دایکمان هەیە ئاگدار بن وشەی لە دایک ئەگەر هاتوو لکە بە بوو دەبێتی بۆ نمونە چەند ساڵێک هاتەوە لەو زاری ئەحمەدی خانی کەی لە دایک بوو یان دەڵێن منداڵەکە لە دایک بوو ئەو بۆ چیە دەڵێن کاری تەواوی تێنەپەڕە لەبیریشتان نەچی ئەوانە چ دروست دەکەن کاری ناسادە واتە داڕێژراو و لێکدراو ئێستا لە دایک بوو کارێکی لێکدراوی دروست کردە سەوز بوو کارێکی لێکدراوی دروست کردە ئەوە خاڵی دووەم خاڵی سێم هەمانە ئه بوو دەبێت دەبتە کاری یاریدەدەر دەبتە کاری یاریدەدەر ئەوە پێشتر لە بابەتی دانانی لە وانەی دووەم باسمان کرد ئەمە شێواز دانانی چار یاسامان هەبوو سێ ڕابردوو یەک ڕانەبردوو نزیکی دانانی بامان دەدایە دووری دانانی بوو بە تەواو بێت لەگە دانانی چەند یاسایەکمان هەبوو چەند وشەکمان هەبوو بەکاردەهاتن وشەکان چ بوون خۆزگە بریا ڕەنگە لەوانەیە ئەوجە کاری یاریدەدەریشمان هەبوو دەبوو دەبوایە دەبێت دەتوانم حەز دەکەم دەمەوێت ئێستا کاری دەبوو، دەبوایە، دەبێت، ئەوانە، ئەو سێ کارە، دەبنە، دەبنە چ؟ دەبنە کاری یاریدەدەر، باشە؟ کاری یاریدەدەرن، بەڵام مەرجەکمان هەیە دەبی لە شێوازی دانانی هاتبن، لە شێوازی دانانی. بۆ نمونە دەڵێ دەبوو لەگەڵیان چووبام، چووبا چ ڕێژەکە؟ دەڵێی ڕابردووی نزیکی دانانییە. دەبوو چیە؟ دەبوو دەڵێی کاری یاریدەدەرە، ئەدی بۆچی بەکار هاتووە؟ پێشتر باسمان کردی لە شێواز دانانی، دەڵێی بۆ پێویستە ڕستە. یان دەبوایە ئەوان هاتبوو بان، هاتبوو با چ ڕێژەکە؟ ڕابردووی دووری دانانیە. دەبوایە چیە؟ دەبوایەش کاری یاریدەدەرە و لە بۆ پێویستە ڕستەی بەکار دێت. یان دەڵێ چی؟ دەبێت ئەمساڵ دەربچم. دەربچم ڕانەبردووی دانانیە. دەبێتیش کاری یاریدەدەرە و لە بۆ پێویستە ڕستەی بەکار دێ. ئەوە سەبارەت بە کاری یاریدەدەر. ئێستا کە خاڵی چارەم هەمانە کاری ناتەواو. دەڵێ هەبوو دەبێت دەبتە کاری ناتەواو، دەڵێ کاری ناتەواو چی ئەو کارانەی لە ڕستە بە تەنها مانای تەواو نابەخشێتن. بەڵکو پێویستی بە وشەیەکی ترە بۆ تەواوکردنی واتاکەی، بەو وشەیەش دەوترێت چ؟ تەواوکەری کاری ناتەواو، یانی ئەو وشەی کە ڕاستەوخۆ لە تەنیشت کاری ناتەواوەکەی دێت پێی دەوترێت تەواوکەری کاری ناتەواو. وە کاری ناتەواو ئاگاداربن قوتابیان لە ڕووی کاریگەرییەوە چییە؟ ئەگەر گۆتی لە ڕووی کاریگەرییەوە دەڵێی تێنەپەڕە. زۆر چاک. لە ڕووی کاریگەرییەوە کاری ناتەواو تێنەپەڕن. زۆر باش. وە ناشکرێت بە بکەر نادیار. ئەگەر ڕستەکمان هەبوو کاری ناتەواوی تێدا بوو پێک دێت لە چی؟ یان نی ئەوە وشەی لە سەرەتای ڕستەکەی دێ نیهادە. بووەکەی یان ئەهبوو دەبێتە کەش کە لە کۆتایی دێ ئەوانە چنە؟ کاری ناتەواون. ئەو وشەی لە تەنیشت ئەهبوو دەبێتە کەش هاتیە پێی دەوترێت تەواوکەری کاری ناتەواو. چەند وشەمان هەیە دەبنە تەواوکەری کاری ناتەواو؟ پێنج وشەمان هەیە. ناومان هەیە، جێناومان هەیە، هاوەڵناومان هەیە، هاوەڵکارمان هەیە، چاوگمان هەیە. هەندێکیان بە شێوەی ڕاستەوخۆ و بە یاریدە دەبنە تەواوکەری کاری ناتەواو، هەندێکیشیان تەنها بە شێوەی ڕاستەوخۆ. ئەوانەی کە بە شێوەی ڕاستەوخۆنە تەنها هاوەڵناو و هاوەڵکارن. زۆر باش. ئێستا چەند نمونەکمان دایە لێرە. دەڵێ هەنار زیرەک بوو. هەنار زیرەک بوو. ئەو بووە چییە؟ کاری ناتەواوە. زیرەک دەرێی هاوڵناوە، هاوڵناوی چۆنێتیە، ئەرکی چیە؟ تەواوکەری کاری ناتەواوە، ئەو وشەی کە لە سەرەتای ڕستەیە چێیە؟ هەنارە، هەناریش دەبتە نیهاد. پرسیارێکمان هەیە دەڵێ یان بە شێوازێکی کە دەڵێ چەند جۆرە وشە وشە دەبنە تەواوکەری کاری ناتەواو؟ پێنج. وشەکان چنە؟ ناو، جێناو، هاوەڵناو، هاوەڵکار، چاوگ. باشە؟ ناو و جێناو و هاوەڵناو و هاوەڵکار و چاوگ. هەموویان نمونەیان لە بۆ دێنینەوە. سەرەتا هەمانە ناو. ناو دەبتە تەواوکەری کاری ناتەواو بە شێوەی ڕاستەوخۆ و بە یاریدە ئاگەدار بن ناوی تایبەتی گشتی کۆمەڵ زائیدەن گرێی ناویش دەبی زۆر وریا بن قوتابیان گرێی ناویش هەر بە هەمان شێوە دەبێتە تەواوکەری کاری ناتەواو بۆ نمونە دەڵێ نازدار مامۆستا بوو مادام ئەو بووە بە چ دەزانین کاری ناتەواوە مادام لە تەنیشت بووی وشەی مامۆستا هاتیە ناو هاتیە دڵنیا بە کە ئەو بۆ کاری ناتەواوە مامۆستاش دەڵێی ناوە ئەرکی چیە تەواوکەری کاری ناتەواو نازداریش نیهادە یان دەڵێت چی؟ خەڵاتەکە بۆ هەنار بوو. دیسان بووەکە کاری ناتەواوە، هەنار دەڵێی ناوە، تەواوکەری بەیاریدەی کاری ناتەواوە. لەبەر چ دەڵێن تەواوکەری بەیاریدەی کاری ناتەواو؟ لەبەرئەوەی ئامرازی پەیوەندی لە پێشە. ئەو سێ وشەیە، ناو و جێناو و چاوگ، دەتوانن بە شێوەی ڕاستەوخۆ و بە شێوەی بەیاریدەش ببنە تەواوکەری کاری ناتەواو. لێرەش تێبینیمان نووسییە، هەموو ناوەکی گشتی، ناوی گشتی دیارە، ناو گشتیەکان، ناوی تایبەتی، ناوی تایبەتی دوو شتە، ناوی مرۆڤ و ناوی شارەکان، ئەوانە ناوی تایبەتینە، ناوی واتایی لەگەڵ گرێی ناوی، ئەوانە هەمووی دەبنە تەواوکەری کاری ناتەواو. نمونەکی بینینەوە لە بۆ گرێی ناوی. لە وزاری ئەو ڕستەی دابوو، کوردستان خاکی ئێمەیە. باشە کوردستان خاکی ئێمەیە دەیگوت تەواوکەری کاری ناتەواو لەو ڕستەی چییە تەواوکەری کاری ناتەواو بزوێنە کورتەکە لە کۆتایی ڕستەکەی کاری ناتەواوە یائی دوای بزوێنەکەی ئەوە ناوبەندە لەبەر چ لەبەرەوەی ئێمە جێناوی کەسی سەربەخۆیە بۆ کەسی یەکەمی کۆ بە بزوێنی کورت کۆتایەتە کاتێک دوو بزوێن دەکەوتە دوای یەک یا ئەچی ناوبەندی لە بۆ زیاد کردیە بەڵام ئاگدار بە خاکی ئێمە ئەگە تێبینی بکەین لە بینیان چ هەیە یاکەیە هەردووکیان پێکەوە دەڵێی گرێی ناویە باشە ئەوە گرێی ناویە ئەلێرە یایان هەیە نەخێر ئەوانە کوردستان جیا دەبتەوە لێیان هەردووکی پێکەوە گرێی ناویە ئەگەر گۆتی ئەرکی چیە دەڵێی تەواوکەری کاری ناتەواو گرێی ناویە و تەواوکەری کاری ناتەواو زۆر باش ئەوە یەکەم ناومان باس کرد گۆتمان ناوی تایبەتی و گشتی و کۆمەڵ و زایدەن گرێی ناویش دووەم هەمانە جێناو ئاگادار بن جێناوەکانیش زۆر جێناومان هەیە، پێنج جۆر جێناوی سەربەخۆمان هەیە دەبنە تەواوکەری کاری ناتەواو، ئەویش یەکەم، جێناوی کەسی سەربەخۆ، جێناوی خۆی، جێناوی پرس، جێناوی نادیار، جێناوی نیشانە. ئاگادار بن جێناوی هەیی بە تەنیا نابێتە تەواوکەری کاری ناتەواو، بەڵکو لەگەڵ تەواوکەرەکەی یاخود لەگەڵ دیارخەرەکەی هەردووکیان پێکەوە ئەوجە دەبنە تەواوکەری کاری ناتەواو. باشە ئەگەر پرسیار لەوە چەند جۆر جێناوی سەربەخۆ دەبنە تەواوکەری کاری ناتەواو؟ دەڵێ پێنج جۆر جێناوی سەربەخۆ. ئەویش جێناوی کەسی سەربەخۆ خۆی پرس نادیار نیشانە. ئێستا جێناوی کەسی سەربەخۆمان هەیە، ئەو شەش جێناوەیە بریتی لە من ئێمە، تۆ ئێوە، ئەو ئەوان، دەبی کەسەکان بناسیەوە، ئەوە یەکەمی تاک، ئەوە یەکەمی کۆ، دووەمی تاک، دووەمی کۆ، سێیەمی تاک، سێیەمی کۆ. ئێستا ئەو نمونەمان هەیە دەڵێ دیارییەکە بۆ تۆ بوو، دیارییەکە بۆ تۆ بوو. بوو لە کۆتایی ڕستەکەی کاری ناتەواوە، تۆ دەڵێ جێناوی کەسی سەربەخۆیە. باشە بۆ کەسی دووەمی تاک تەواوکەری بەیاریدەی کاری ناتەواوە لەبەر چ؟ لەبەرئەوەی ئامرازی پەیوەندی لە پێشە ئامرازی پەیوەندی وەرگرت دەبتە تەواوکەری بەیاریدەی کاری ناتەواو ئامرازی پەیوەندی لەگەڵ نەبوو تەنها دەڵێن تەواوکەری کاری ناتەواو ئەوە یەکەم جێناوی کەسی سەربەخۆ دووەم جێناو هەمانە جێناوی خۆی جێناوی خۆی شەش جێناومان هەیە ئەوانیش بریتین لە خۆم خۆمان خۆت خۆتان خۆی خۆیان. یەکەمی تاک یەکەمی کۆ، دووەمی تاک دووەمی کۆ، سێیەمی تاک سێیەمی کۆ. بۆ نموونە دەڵێ ئەمە خۆی بوو، ئەمە خۆی بوو. ئەو بۆ لە کۆتایی کاری ناتەواوە. خۆی، دەڵێ جێناوی خۆییە بۆ کەسی سێیەمی تاک ئاگەدار بن، سێیەمی تاکە، ئەرکی چییە؟ تەواوکەری کاری ناتەواوە. ئەمەش جێناوی نیشانەیە و ئەرکی نیهادە. هەر کاتێک ئەو وشەی کە لە سەرەتای ڕستەی دێ ئەرکی نیهادە. سێیەم جێناو هەمانە جێناوی پرس، ئەوە جێناوە پرسەکانن، کێ یان چ یان چی ئەوانە. دەڵێ ئەمە کێ بوو؟ ئاگەدار بن لە کۆتای ڕستەکەش چ هەیە؟ نیشانەی پرسیار هەیە. بووەکە کاری ناتەواوە. دەڵێن کێ جێناوی پرسە؟ تەواوکەری کاری ناتەواوە. ئەگەر ئامرازی پەیوەندی تێدا بوو بۆ کێ دەبێت؟ کێیەکە دەڵێت جێناوی پرسە؟ تەواوکەری بە یاریدەی کاری ناتەواو. زۆر باش ئەوە دووەم جێناو، سێیەم جێناو جێناوی پرس. چارەم جێناو هەمانە جێناوی نادیاریش بریتیە لە فلان و فیسار و کەس و کابرا و هین و ئەوانە جێناوی نادیاریان پێ دەڵێن. دەڵێ ئەمە فلان بوو، بووە کاک دیسان کاری ناتەواوە. فلان دەڵێ جێناوی نادیارە، تەواوکەری کاری ناتەواوە. وشەی ئەمە کە جێناوی نیشانەیە لە سەرەتای ڕستەی ئەرکی نیهادە مبتدا. پێنجەم جێناو کە ئاخیر جێناوە، جێناوی نیشانە. چار جێناوی نیشانەمان هەیە، ئەمە ئەمانە، ئەوە ئەوانە، نیشانی دەکەی. دەڵێ کتێبەکە بۆ ئەوە دەبێت، بۆ ئەوە ئیشارەتی دەکا، ئەو دەبێتە، دەڵێ کاری ناتەواوە بۆ کاتی داهاتوو یان ڕانەبردوو. ئەوە چییە؟ جێناوی نیشانەیە و تەواوکەری بە یاریدەی کاری ناتەواوە. تەواوکەری بە یاریدەی کاری ناتەواو لەبەر چی؟ لەبەرئەوەی ئامرازی پەیوەندی لە پێشە. ئەوە با بڵێین پێنجەم جێناو پێی دەوترێت جێناوی نیشانە. ئەگەر گۆتی چەند جێناو دەڵێی پێنج جۆرە جێناو دەبنە تەواوکەری کاری ناتەواو ئەگەر گۆتی چ جێناوەکمان هەیە بە تەنیا نابێتە تەواوکەری کاری ناتەواو دەڵێن جێناوی هەیی بە تەنیا نابێتە تەواوکەری کاری ناتەواو خاڵی سێیەم هەمانە چاوگ چاوگ لە وانەی یەکەم باسمان کرد ئەو وشانەی نونیان لە کۆتایی هەیە خواردن خوێندن فرۆشتن سەرکەوتن تێکۆشان هێنان بردن ئەوە هەمووی چاوگە بۆ نمونە دەڵێ یەکگرتن سەرکەوتنە یەکگرتن سەرکەوتنە. لە کۆتایی چمان هەیە؟ بزوێنی کورتمان هەیە، کاری ناتەواوە. سەر چی لە تەنیشت هاتیە؟ لە تەنیشت بزوێنە کورتەکەی سەرکەوتن، سەرکەوتن چاوگە، دەڵێی تەواوکەری کاری ناتەواوە. باشە ئەوە چاوگە. کێ لە سەرەتای ڕستەیە؟ یەکگرتن. یەکگرتنیش هەر چاوگە، بەڵام ئەرکی نیهادە، مبتدەئی پێ دەڵێن. زۆر باش. خاڵی چارەم هەمان هاوڵناوی چۆنێتی ئاگەدار بن تەنها هاوڵناوی چۆنێتی دەبێتە تەواوکەری کاری ناتەواو تەنها بە شێوەی ڕاستەوخۆ دەبتە تەواوکەری کاری ناتەواو واتە ئامرازی پەیوەندی قبوڵ نییە بە هیچ شێوازێک ئامراز پەیوەندی وەرناگری بۆ نمونە باش جوان شیرین بەرز پاک دەڵێ قوتابیەکە زیرەک بوو بووەکە چییە کاری ناتەواوە زیرەک هاوڵناوی چۆنێتی وەسفی کردیە هاوڵناوی چۆنێتی ئەرکی چیە؟ تەواوکەری کاری ناتەواوە. کێ نیهادە؟ قوتابیەکەش نیهادە مبتدەئە. باش ئەوە خاڵی چارەم. خاڵی پێنجەم و کۆتایی کە ئەو وشانەی دەبنە تەواوکەری کاری ناتەواو ئەویش بریتیە لە هاوڵکار. ئاگەدار بن قوتابیان لە پۆلی 11 خوێندوتانە پێنج جۆر هاوڵکار تێ کاتی، شوێنی، چۆنیەتی، چەندی، ڕێکخستن. تەنها دوو هاوەڵکار دەبتە تەواوکەری کاری ناتەواو ئەویش هاوەڵکاری کاتی و شوێنییە، لەبیریشمان نەچی هاوەڵناو و هاوەڵکار تەنها بە شێوەی ڕاستەوخۆ دەبنە تەواوکەری کاری ناتەواو. سەرەتا هەمانە هاوەڵکاری کاتی. دوێنێ، پار، ئێستا، بە شەو، بەیانی، ئەوە هەمووی هاوەڵکاری کاتیە. ئاهەنگەکە بە شەو بوو. پرسیار لۆ دێتەوە لە ڕستەی ئاهەنگەکە بە شەو بوو دەڵێ کاری ناتەواو بە چی تەواو کراوە یان بە چی دیار خراوە؟ ئەوە بووە کە کاری ناتەواوە. چی لەگەڵ هاتیە؟ بە شەو، بە شەو دەرێ هاوەڵکاری کاتیە، وەختەکەی کەی بوو؟ بە شەو بوو، پرسیار لە کاتەکەی دەکا گەر بکەینە پرسیار. هاوەڵکاری کاتی و تەواوکەری کاری ناتەواوە. خاڵێکی ترمان هەیە هاوەڵکاری شوێنی، ئەویش بریتیە لە دوور و نزیک و لە دوور و لە تەنیشت و لە پێش و لە پاش و ئەوە هەمووی هاوەڵکاری شوێنیە. دەڵێ قوتابخانەکە دوورە، کە دەڵێ دوورە مەبەستی لە چیە؟ مەبەستی لە شوێنەکەیتی. بزوێنە کورتەکە کاری ناتەواوە. دووریش هاوڵکاری شوێنیە و تەواوکەری کاری ناتەواوە. لەبیریشت نەچی هاوڵکاری کاتی و شوێنی تەنها بە شێوەی ڕاستەوخۆ دەبنە تەواوکەری کاری ناتەواو، شێوەی بەیاریدەیان نییە. و تێبینیی تریشمان هەیە هاوڵکاری چۆنیەتی و چەندی نابنە تەواوکەری کاری ناتەواو. زۆر چەک. ئێستا پرسیارێکی گرنگمان هەیە کە ساڵانە زۆربەی جاران دێتەوە لەو زاری کەی کاری ناتەواوی ئه بزوێنە کورتەکە دەرناکەوێ بۆ کاتی ئێستا. ئاگدار من ئەمە سێ کاری ناتەواومانە بوو بزوێنی کورت بوو دەبێت تەنها بزوێنە کورتەکە دەرناکەوێت بوو دەبێتەکەی کێشەی نییە لە دوو خاڵان دەرناکەوێت یەک ئەگەر نیهادی ڕستەکە کۆ بوو وشەی یەکەم مبتدەکەمان کۆ بوو کارە ناتەواوەکە دەرناکەوێت بۆ نمونە شەقامەکان پاکن لەو ڕستەی دەڵێت چی دەرنەکەوتووە شەقامەکان پاکن بە دوو ڕێگە دەتوانم بزانم چی دەرنەکەوتووە یەک ڕستەکەی بکە تاک چی لێ دێ دەبتە شەقامەکە پاکە لە ئاخیری چ زیاد بووە بزوێنی کورت زیاد بوو ئەو بزوێنە کورتە چیە؟ کاری ناتەواوە. ئەوە یەک. دوو، ئەگەر ئەوەت نەزانی ڕستەکەی بکە نەرێ، بیکە نەرێ، نەفی کە، ڕەفزی کەوە. شەقامەکان پاکن، دەڵێ شەقامەکان پاک نین. ئەگەر هاتوو نینی وەرگرت یاخود نی وەرگرت ئەوە دەڵێن بزوێنی کورت کاری ناتەواوە بۆ کاتی ئێستا بەڵام دەرنەکەوتووە. شەقامەکان پاکن، ڕەفز دەکەمەوە شەقامەکان پاک نین. کەواتە دەڵێم ئه کاری ناتەواوە بۆ کاتی ئێستا بەڵام دەرنەکەوتووە. بۆچی؟ دەڵێ چونکە نیهادی ڕستەکە کۆیە، وشەی یەکەم ئەگەر کۆ بوو کاری ناتەواوەکە دەرناکەوێت. ئاگادار بن ئەو پێنج خاڵەی تازە باسمان کرد، ناو، جێناو، هاوڵناو، هاوڵکار و چاوگ، زۆر جاران لێرە پرسیاری دەکا. دەڵێ وشەی پاک ئەرکی چییە؟ کاری ناتەواوی هەیە بەڵام دەرنەکەوتووە. دەڵێ پاک ئەرکی چییە؟ دەری هاوڵناوی چۆنێتیە تەواوکەری کاری ناتەواو ئەدی کوا کاری ناتەواوکە کاری ناتەواوکەمان دەرنەکەوتووە یان ئەوان قوتابیەکان زیرەکن قوتابیەکان زیرەک نین بەڕۆ برجاوەکان بەتامن بەتام نین شەقامەکانی ئەم شارە زۆرن زۆرین ئەوە هەمووی چییە هەمووی کاری ناتەواوی ئەهەکەی دەرنەکەوتووە زۆر باش خاڵێکی ترمان هەیە دەڵێ کاری ناتەواو بۆ کاتی ئێستا دەرناکەوێ کاری ناتەواو لە بۆ کاتی ئێستا لە ڕستەی دەرناکەوێ ئەگەر هاتوو جێناوە کەسێلکاوەکان لە ڕستەی دیار و ئاشکرا بوون. جێناولکاوەکانی کۆمەڵەی دووەم میم ی نون کۆمەڵەی بەتاڵ نون لە ناو ڕستەی هەبوو کاری ناتەواوەکان دەرناکەوێ. ئێستا بۆ نمونە دەڵێ من جوتیارم، من جوتیارم یان دەڵێ من مامۆستام یان من قوتابیم. کەینێ مامۆستام؟ ئێستا لە بەینی مامۆستایەکە و میمەکەی بزوێنێکی کورت هەیە بەڵام دەرنەکەوتووە. لەبەر چ؟ لەبەرئەوەی جێناولکاوەکە دیار و ئاشکرایە. تەنها لە کەسی سێیەمی تاک ئاگدار بن کاری ناتەواو دەرناکەوێت. تۆ مامۆستایت ئەف کاری ناتەواو دەردەکەوێت مامۆستایت ئەو مامۆستایە تەمشا لێرە میم یت کۆمەڵەی بەتاڵ جێناوەکەمان بەتاڵە کەواتە کاری ناتەواوکە دەردەکەوێت یعنی جاری وایە بە شەرع لۆ دێتەوە پرسیار دەڵێ کاری ناتەواو بۆ کاتی ئێستا لە ڕستە دەردەکەوێت ئەگەر نیهادی ڕستەکە کەسی چەندەم بی یەکەمی تاک دووەمی تاک، سێیەمی تاک. ئەگەر سێیەمی تاک بوو کاری ناتەواوەکەمان دەردەکەوێت. لەبەر چ دەردەکەوێت؟ لەبەرئەوەی جێناوەکەمان بەتاڵە، کۆمەڵەی بەتاڵە، کاری ناتەواوەکە دەردەکەوێتن. ئەگەر نەشت زانی من جوتیارم، بیکە نەرێ، ڕەفزکەوە، دەڵێ من جوتیار نیم. مادام نی وەرگرت، ئەوە دڵنیابە بزوێنی کورت کاری ناتەواو بەڵام دەرنەکەوتووە. چونکە کەتە بەینی ناوەکە و جێناوەلکاوەکەی. جاری وایە پرسیار دەکات دەڵێ جوتیار ئەرکی چییە؟ وشەی جوتیار لێرە ئەرکی چییە؟ جوتیار دەڵێی ناوە ئەرکی چیە تەواوکەری کاری ناتەواو وشەی منیش نیهادە مبتدەکەیە زۆر باش دوو پرسیارمان هەیە زۆر جاران بە شەرع دێنەوە ئەوە پێشتریش باسم کرد دەڵێ ئەو بابەتە ڕێزمانیانەی کاری ناتەواو تەواو دەکەن ئەوانەی دەبنە تەواوکەری کاری ناتەواو بە شێوەی ڕاستەوخۆ و بەیاریدە ئەوانەی بە شێوەی ڕاستەوخۆ و بەیاریدە نەچنە ناو جێناو و چاوگە باشە ئەو جێناو ناوی تایبەتی گشتی کۆمەڵ ناوی واتایی گرێی ناوی هەموویان دەبن دوو دەڵێ ئەو بابەتە ڕێزمانیانەی کاری ناتەواو تەواو دەکەن تەنها بە شێوەی ڕاستەوخۆ ئەوانیش بریتییە لە هاوەڵناو و لە هاوەڵکار زۆر باشە ئێستا چاوگی بوون لە سەرەتاش باسمان کرد چاوگی بوون ئەگەر بیانکەینە نەرێ نەرێی بکەین بووەکە بە نەی نەرێ دەکرێت بۆ نە پارەم هەبوو پارەم نەبوو قوتابیەکە زیرەک بوو قوتابیەکە زیرەک نەبوو لە ڕاپەڕینەکە من هەبووم لە ڕاپەڕینەکە من نەبووم یعنی هەر هەمویان هەم تەواوی تێپەڕم تەواوی تێنەپەڕم کاری ناتەواو بزوێنە کورتەکە بەنی نەرێ دەکرێت پارەم هەیە پارەم نییە گوڵەکە جوانە گوڵەکە جوان نییە کتێبەکە بە سوودە بە سوود نییە دەبێت بە نای نەرێ دەکرێت پارەم دەبێت پارەم نابێت گوڵەکە جوان دەبێت گوڵەکە جوان نابێت ئەو تێبینیەشمان باس کرد لە سەرەتا گۆتمان کاری ناتەواو لە ڕووی کاریگەریەوە تێنەپەڕە وە کارە ناتەواوەکانی ئه و دەبێت ناکرێن بە بکەر نادیار بە هیوام سوودم پێگەیاندبێتن زۆر سوپاس دەستان خۆش بێ.